سڵاو بەڕێزان، لە بەژمارەی ئەمجارەدا باس لە نەوتی هەرێم لە یاسای بودجەی عێراقدا دەکەین، بێگومان لە ڕۆژی یەکشەممە دووی شوبات هەمواری یاسای بودجە کرایەوە، ئەو بڕگەی کە تایبەتە بە نەوتی هەرێمی کوردستان، ئێستا دەچینە سەر وردەکارییەکەی. مادەی دوانزە بڕگەی دووەم، ئەلیف، هاتووە، دەبێت هەرێم ڕۆژانە لانی کەم 400 هەزار بەرمیل ڕادەستی سۆمۆ بکات. یانی لە حاڵەتێکا ئەگەر لە سەرەتای ڕادەستکردنی نەوتیش 300 یا 320 350 هەزار بەرمیل بێت ڕۆژانە، بەڵام بەپێی بڕیار بەپێی یاساکە دەبێت ڕۆژانە لانی کەم 400 هەزار بەرمیل هەرێم ڕادەستی بکات و ئەو بڕە گەر وانەبوو زیادی بکات. ماددەی دوانزە بڕگەی دووەم بە چی تێدایە لە یاساکە ئەڵێ لە حاڵەتی هەناردە نەکردنەوەی نەوتی هەرێم لە ڕێگەی بەندەری جەیهان یان هەر دەروازەیەکی دیکە وەزارەتی نەوتی عێراق نەوتی هەرێمی کوردستان بۆ پێداویستی ناوخۆ بەکارێنێت کەواتە مەرج نییە یانی نەوت هەناردەی دەرەوە بکرێت بە بۆری بچێتە بەندەری جەیهان و لێوە بفرۆشێت بە وڵاتان ئەگەر ئەمەش نەکرا حکومەتی عێراق سەرپشکە لەوەی کە نەوتەکە وەرەگرێ و لە نێوخۆ بەکاری ئەهێنێت. لە مادەی دوانزە بڕگەی دووەم جیم یەک دەڵێت وەزارەتی دارایی عێراق تێچووی بەرهەمهێنانی نەوتی هەرێم لە خەرجی سیادی ئەدات پێشتر لە پشکی هەرێمی کوردستان لە یاسای بودجەدا هەبوو بەڵام لێرە بەدواوە ئەو شانزە دۆلارە یان تێچووی ئەو بەرمیلە نەوتە لە بودجەی سیادی عێراق ئەدرێ و وەزارەتی دارایی تەمویلی ئەکات. لە ماددەی دوانزە بڕگەی دووەم جیم یەک هاتووە دەزگایەکی ڕاوێژکاری نێودەوڵەتی لە 60 ڕۆژدا بەدواداچوون بۆ خەرجی نەوتی هەرێمی کوردستان ئەکات. تاوان ئەم دەزگایە وا ڕێکەوتوون کە وەزارەتی نەوتی عێراق لەگەڵ سامانە سروشتەکانی هەرێمی کوردستان پێکەوە لەسەری ڕێبکەون. ئەگەر ئەو دوانە ڕێک نەکەوتن ئەوە ئەنجومەنی وەزیران ئەم دەزگایە دەستنیشانەکات. لە ماددەی دوانزە بڕگەی دووەم جیم دوو هاتووە، دەزگا ڕاوێژکاریەکە تێچووی خەمڵێنراوی بەرهەمهێنان و گواستنەوەی نەوت پێشکەش بە وەزارەتی دارای عێراق و هەرێم ئەکات. تەبعەن مەرج نییە ئەو شانزە دۆلارەی دانراوە لە هەموو کێڵگەیەک وەکو یەک بێت. لەوانەیە لە هەندێک کێڵگە بەرهەمهێنان و گواستنەوەی نەوت تەنها هەشت دۆلاری پێویست بێ، لەوانەیە لە هەندێک کێڵگە دەی پێویست بێ، لەوانەیە لە هەندێک کێڵگە شانزە یان زیاتریش، ئەو کاتە ئەو دەزگایە ئەو خەمڵاندنە ئەدا بە هەردوو وەزارەت. لە ماددەی دوانزە بڕگەی دووەم جیم سێ هاتووە، وەزارەتی دارایی عێراق بە شێوەی سولفە بە تێکڕا بۆ هەر بەرمیلێک نەوت شانزە دۆلار دەدات تا تەواوبوونی کاری ڕاوێژکاری واتە بە شێوازی سولفە ئەو شانزە دۆلارە دەدرێت بە کۆمپانیاکانی وەبەرهێنانی نەوت لە هەرێم. مادەی سیانزە بڕگەی یەکەم لە یاساکە ئەڵێ، وەزارەتی دارایی عێراق هەژمارێکی بانکی لە بانکی ناوەندی عێراق بۆ داهاتی نەوتی هەرێم دەکاتەوە. بێگومان پێشتر چەندین هەژماری بانکی لە دەرەوەی هەرێمی کوردستان و تەنانەت لە ناو هەرێمی کوردستانیش هەبوو کە پارەی نەوتی کوردستانی بۆ ئەهاتەوە، بەڵام لە ئێستادا یەک هەژماری بانکی لە بانکی ناوەندی عێراق ئەکرێتەوە کە حکومەتی هەرێم هیچ دەسەڵاتێکیشی نییە بەسەریدا بۆ خەرجکردنی، دوای ئەوەی نەوتەکە ئەفرۆشرێ و دوای پارەکە ئەچێتە ئەمریکا، لە ئەمریکا ئەگەڕێتەوە عێراق ئەچێتە ئەو هەژمارە بانکیەوە کە لە بانکی ناوەندی عێراق دروست دەکرێت.